الحمد لله وصلى الله تعالى وسلم وبارك على رسول الله محمد وآله المهتدين بهداه من الصحب والأزواج والقرابة والتابعين لهم بإحسان إلى يوم لقاء الله. خوشكو برایانی مسلمانی بەڕێز و خۆشەویستم، خۆشحاڵم کە لە ئاڵقەیەکی دیکەی زنجیرە دەرسی ڕەوشت و ئەدەبە کۆمەڵایەتیەکاندا بە دیدارتان شاد دەبمەوە. ئەم ئاڵقەیەمان ئاڵقەی 23ەمە لە ژێر ناونیشانی ئەدەبی بواری کار و کاسبی. کار و کاسبیکردن و هەوڵدان بۆ پەیداکردنی بژێ و دابینکردنی پێداویستیەکانی خۆ و ئەوانەی کە مەسرەفیان لەسەر مرۆڤە یەکێکە لە ئەرکە شەرعیەکان و بە پێچەوانەوە کەم تەرخەمیکردن لەوەدا کە مرۆڤ بژی و پێداویستیەکانی خۆی بۆ خۆی دابینکە، هەروەها ئەوانەی کە نەفەقە و خەرجیان لەسەری پێویستە کەم تەرخەمی تێداکردن لەوەدا گوناحێکی گەورەیە. پێشتریش باسمان کرد کە پێغەمبەر عەلەیهی سەڵات وسەلام فەرموویەتی کەفا بالمەرئی ئیثمەن ئەن یوضەیع من یەقوت. مرۆڤ ئەوەندە گوناحەی بەسە کەسێک زایە بکە کە پێویستە بیژێنێ و پێویستە پێداویستەکانی بۆ دابینکە. زایمە لەم ئاڵقەیەدا بە کورتی و پوختی باسی ئەو ئەدەب و ڕەوشتانە دەکەین کە لە بواری کار و کەسابی و کار و کاسبی و پەیداکردنی بژیودا پێویستە ڕەچاو بکرێن. سەرەتا با تەماشا بکەین چۆن تەماشای کار و کاسبی کراوە لە ئیسلامدا. خوا سبحانه وتعالى لە سوورەتی هوددا لە ئایەتی 61 دەفەرمێ هو ئەنشأکم من الأرض واستعمركم فيها. خوا ئێوەی لە زەویدا پێگەیاندووە و ئاوەدانکردنەوەیشی عایدی ئێوە کردووە. واتە ئێمە لەسەرمان پێویست کراوە کە سەرزەوی ئاوەدان بکەینەوە. سەرزەوی بەچی ئاوەدان دەکرێتەوە؟ بە تاکید بەوە کە ژیانێکی تەندروستی تێدا بگوزەرێنین و بەوە کە لە ناز و نیعمەتەکانی خوا لە سەرزەوی بەهرەمەند بین و بەوە کە تێکدان و وێرانکاری تێدا نەکەین و بەوە کە بیناسازی تێدا بکەین، باغ و باغاتی تێدا بنیاد بنین و جۆجۆباری تێدا هەڵبەستین تا کۆتایی. لا سورة ملك آياتي 15 دفرمي هو الذي جعل لكم الأرض ذلولا فامشوا في مناكبها وكلوا من رزقه وإليه النشور. خوا أو ذاتيك زەوی بۆ دەستەمۆ کردوون. ذەلول بە حوشترێک بە وڵاخێک دەگوترێت کە چەموش نەبێ، بە ئاسانی پشت بخاتە ژێربار و دەستەمۆ بێت و لە مرۆڤ عاسێ نەبێ. خوا زەوی تەشبیه کردووە بە وڵاخێکی دەستەمۆوە، وڵاخێک بە ئاسانی بێتە ژێربار. دەفەرمی خوا زەوی بۆ ئێوە دەستەمۆ کردووە بە قەتپاڵەکانی دابڕۆن و لە بژیوی خوا بخۆن و بۆ لای خوش دەگەڕێنەوە گەڕانەوەتان و بڵاوکردنەوەتان بۆ لای ئەوە. واتە هەر لە بیرتان بێ لە کاتێکدا کە لە دنیادا دەژین دیداری خوای پەروەردگاریشتان لە یاد بێ، بزانن کە لێرە بە شێوەیەکی کاتی دانراون بۆی تێیدا تاقی بکرێنەوە، بەڵام منزڵگای کۆتایی منزڵگای دوا ڕۆژە وەکو خوای پەروەردگار دەفەرمێ وإن الدار الآخرة لهي الحيوان لو كانوا يعلمون. ژیان منزڵگای دوا ڕۆژ ژیانی ڕاستەقینەیە ئەگەر بزانن. پێشتریش ئەم دوو ئاەتە مبارەکەی ژمارە 9 و 10 سوورەتی ئەلجومعەمان هێنان، لێرش دووباریان دەکەینەوە کە زۆر جێی سەرنجن لە بواری گرنگیدانی ئیسلام بە کار و کاسبی و پەیداکردنی بژیو کە خوا دەفەرمێ يا أيها الذين آمنوا إذا نودي للصلاة من يوم الجمعة فاسعوا إلى ذكر الله وذروا البيع ذلكم خير لكم إن كنتم تعلمون فإذا قضيت الصلاة فانتشروا في الأرض وابتغوا من فضل الله واذكروا الله كثيرا لعلكم تفلحون. كراسمانا كان آوايا أي أواني برواتان هێناوە هەر کات لە ڕۆژی جومعەدا بۆ نوێژ بانگدرا بە خێرایی بەرەو یادی خوا بچن و واز لە کڕین و فرۆشتن بێنن، ئەوە بۆ ئێوە چاترە ئەگەر بزانن. هەر کات نوێژ تەواو بوو بە زەویدا بڵاو بنەوە و لە بەخششی خوا داوا بکەن
و زۆری ژیادی خوا بکەن بۆەوەی سەرفراز بن واتە لە گەرمەی کار و کاسبیدا خواتان لە یاد بێ بۆ ئەوەی کە کار و کاسبێکی سەرڕاستانە بکەن و تەماعواتان لێ نەکا قۆڵی خەڵک ببڕن یاخود درۆ لە کار و کاسبیدا بکەن و غەش و خیانەت و ناپاچی تێدا بکەن. هەر دەربارەی گرنگی کاسبی و پەیداکردنی بژی و بەدەستی خۆ بە ڕەنجیشان پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ ما ئەکەل ئەحەد طعاما قط خير من أن يأكل من عمل يده وإن نبي الله داود كان يأكل من عمل يده رواه البخاري. پێغەمبەر دەفەرمێ عليه الصلاة والسلام هەرگیز هیچ کەس لە بەرهەمێکی باشتر لە بەری ڕەنجی خۆی بەری دەستی خۆی نەخواردووە واتە کە ئەگەر ئینسان بە کاسبیەک بژی و پەیداکاوە ژیانی بگوزەرێنێ کە بە ئارەقی نێوچوانی بە ڕەنجی شانی خۆی پەیدای دەکا و باشترین بژی و باشترین ڕزقە و داودی پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوای لێبێ لە بەرهەمی دەستی خۆی دەیخوارد دیارە لە سوورەتی سەبەدا خوا سبحانه وتعالى ئاماژە دەکا هەروها لە سوورەتی ئەلئەنبیادا کە داود زرەی دروست دەکردن و ئاسنگەر بووە پێغەمبەر عليه الصلاة والسلام وەکو نمونە داود باز دەکا کە داود پێغەمبەری خواش بووە پادشاش بووە بەڵام ئەوە وای لێ نەکردو کە کار و کاسبینەکە زرەی دروست کردوون و پیشەی ئاسنگەری هەبووە. لە فەرمایشتی کەدا پێغەمبەر دەفەرمێ عليه الصلاة والسلام طلب الحلال جهاد وإن الله يحب العبد المحترف. أما ابن أبي الدنيا لا إصلاح المال لا بارا دو صوصينو يأخذ مار دو صوصينو هنا بيتي. قال المحقق أورده الزبيدي في الإتحاف والمتقي الهندي في كنز العمال ورواه الطبراني في الكبير والبيهقي في السنن. پێغەمبەر دەفەرمێ عليه الصلاة والسلام بە دوای بژیوی حەڵاڵ داگەڕان جیهادە تێکۆشانە لە ڕێی خوادا وخوا سبحانه وتعالى بەندەی خاوەن پیشەی خۆش دەوێت محتەریف واتە خاوەن حرفە خاوەن پیشە ئەگەر ئاسنگەرە ئەگەر بەرگ درویە ئەگەر تەنەکە سازە ئەگەر دوکاندارە ئەگەر زێڕنگەرە بازرگانە هەرچی هەیە ئەگەر جوتیارە ئەگەر فەلاحە هەرچی هەیە پیشەیەکی هەبێ خوای پەروەردگار خۆشی دەوێ دیارە چونکە بەهۆی ئەو پیشەیەوە هەم خزمەتی خەڵک دەکا هەم بژیویشی حەڵال بۆ خۆی و بۆ ماڵ و منداڵی دابین دەکا. هەر لەو بارەوە پێغەمبەری خاتەم محەممەد صلى الله عليه وسلم دەفەرمێ والذي نفسي بيده لأن يأخذ أحدكم حبله فيحتطب على ظهره خير له من أن يأتي رجلا يسأله أعطاه أو منعه. رواه البخاري. پێغەمبەر عليه الصلاة والسلام سوێن دەخوا دەفەرمێ سوێن بەوەی جانی منی بەدەستە ئەگەر یەکێک لێ ئێوە گوریسەکەی هەڵگرێ پەتە گوریسە هەرچی هەیە کە کۆڵی پێ دەپێچێ هەڵیگرێ و بچێ لەسەر پشتی خۆی کۆڵەدار هەڵگرێ بیهێنە بیفرۆشێ باشتر لە بۆی لەوە کە بچێت داوا لە پیاوێکە بیداتێ یان نەیداتێ. و لە فەرمودەی دیکەدا هاتووە کە پیاوێک هاتە خزمەت پێغەمبەر عليه الصلاة والسلام داوای هاوکاری لێ کرد ئەویش فەرمووی هیچتان هەیە لە ماڵێ گوتی کەلوپەلی زیاد فەرمی فلانش تۆ فلانش تەمان هەیە هێنای بۆی فرۆشتن بە 2 درهم بە یەکێکیان بیورێکی بۆ کڕی دەمە بیورێک بەوی دیکەشیان دەستکە بیورێکی بۆ کڕی بە دەستی خۆی دەستکە بیورەکەی لە بیورەکە بڕی لە تەورەکە ئەمجا فەرمی بڕۆ تا 3 ڕۆژان بچۆ داران بکە بچۆ چیات دار بێنە دوای وەرەوە چەند ڕۆژێک چوو 3 ڕۆژ بوو یا زیاتر چوو داری هێنا بە کۆڵ و فرۆشتنی دوای هاتۆ بۆ لای پێغەمبەر عليه الصلاة والسلام فەرمی چیت کرد گوتی ئەی پێغەمبەری خوا ئەوەندە دیرە من پەیدا کردووە ئەوەندەم کەلوپەل بوو ماڵی کڕی ئەوەندەشم ماوەتەوە فەرمی ئەوە باشتر نەبوو لەوەی داوا لە خەڵکی بکەی. ئیسلام زۆر هانی مسلمانانی داوە کە بەدەست و مستی خۆیان خۆ بژێنن و
پیشەیەک ڕەچاوکەن و بە ئارەقی نێوچەوان بژی خۆیان دابینکەن چاویان لە دەستی خەڵک نەبێ و لە زۆر فەرمایشتاندا هاتووە سەرزەنشت و لۆمەی ئەو کەسانە کراوە کە سوال دەکەن و داوا لە خەڵک دەکەن لە هیچی لە فەرمایشتەکاندا دەفەرمی وا هەیە دێت ڕۆژی قیامەت هیچ چەرمی بەدموچاوەوە نەماوە هیچ گۆشتی پێوە نەماوە وەکو بڵێ ئاوی ڕوانی ڕۆیشتووە لە ئەنجامی ئەوەدا کە زۆر داوای لە خەڵک کردووە سوالی کردووە. فەرمایشتێکی کە لەو بارەوە ئەم فەرمایشتەیە کە پێغەمبەر عەلەیهی الصەلاة والسلام دەفەرمێ لا تزول قدم عبد يوم القيامة حتى يسأل عن عمره فيما أفناه وعن علمه فيما فعل وعن ماله من أين اكتسبه وفيما أنفقه وعن جسمه فيما أبلاه رواه الترمذي بجمار 545 وصححه الألباني. پێغەمبەر دەفەرمێ عەلەیهی الصەلاة والسلام لە ڕۆژی قیامەتدا ڕۆژی هەڵسان و زیندووبوونەوەدا هیچ بەندەیەک دووپێی بەولاولادا ناڕوە واتە ڕادەژیرێ بۆ دادگایی هەتا لە 4 شتان پرسیاری لێ نەکرێ لە تەمەنەکەی لە چیدا تەمەنی خەرج کردو تەمەنی بەڕێ کردووە و لە زانیاریەکەی لێ دەپرسرێت چەندی کار پێ کردو بۆی کە زانیوێتی و ماڵ و سامانەکەی چۆنی پەیدا کردو چۆنیشی خەرج کردووە و جەستەی ئەندامەکانی جەستەی لە چیدا فەوتاندوون لە چیدا پیر کردوون لە چیدا خستونە تەمەنەوە واتە مرۆڤ لێ دەپرسرێتەوە لەسەر ئەو نیعمەتانەی کە خوا پێی داوت یەکێک لەوانە تەمەنی ئەمجا جەستەی عەقڵ و هۆشی زانیاری و ئەو ماڵ و سامانی کە پەیدا دەکات چۆنی پێیا دەکات چۆنی خەرج دەکات هەمووی لێپرسینەوەی لەسەرە. فەرمایشتێکی کە لەو بارەوە پێغەمبەر عەلەیهی الصەلاة والسلام دەفەرمێ يحب الله العامل إذا عمل أن يحسنه. أما السيوطي للجامع الصغير ذا هناويتي والباني لصحيح الجامع الصغير بجمار 1334 بصحيح داناوە پێغەمبەر دەفەرمێ عەلەیهی الصەلاة والسلام خوا حەز دەکا کەسێک کە کارێک دەکا بە چاکی بیکە بەڕێکی بیکە بە وردەکاری بیکە وەکو لە فەرمایشتی دیکەدا هاتووە إن الله يحب إذا عمل أحدكم عملا أن يتقنه کە ئەویش لە سونەنی ترمذی و غەیری ئەویشدا هاتووە واتە خوا حەز دەکا هیچێک لێ و کارێکی کرد بە کارامەیی و بە لێزانی و بە وردەکاری ئەنجامی بدا. هەروەها پێغەمبەر عەلەیهی الصەلاة والسلام دەفەرمێ إن الله تعالى كتب الإحسان على كل شيء. پێشتریش فەرمایشتەکەمان هێنا لە صحیح مسلم داهاتوە بە ژمارە 1955 واتە بێگومان خوا چاک ئەنجامدان لەسەر هەموو شتێک نووسیوە واتە خوا بڕیاری داوە نووسیوێتی داوای کردو هەموو شتێک بە چاکی ئەنجام بدرێ. لە فەرمایشتێکدا پێغەمبەر عەلەیهی الصەلاة والسلام هەر لەو بارەوە کە ئینسان ژیوی خۆی بۆ خۆی دابینکاوە بە کەمێکی حەڵاڵ قەناعەت کا و چاوی لە حەرامیشی زۆر نەبێ دەفەرمێ قد أفلح من أسلم ورزق كفافا وقنعه الله بما آتاه. مسلم بجمارة 1054 هێناوێتی واتە بەڕاستی سەرفرازە بەختەوەرە بەمراد گەیشتووی ئەو کەسەی کە مسلمان بووە و بژیوێکی پڕ بە پێستی هەیە واتە بژیوێ کە نە لەبەری بڕاوە نە لەسەری وەڕشاوە کەفاف ئەوەیە وقنعه الله بما آتاه وخوا قەناعەتیشی پێهێناوە بۆی کە پێی داوە چونکە لە ڕاستیدا ئەسڵەوەی کە تۆ قەناعەتت بێ بۆی کە هاتە ئەگەرنا ئینسان زۆریشی هەبێت کە قەناعەتی نەبێ هەر خۆی بە هەژار دەزانێ کەمیشی هەبێت کە قەناعەتی پێی هەبوو هەر خۆی بە دەوڵەمەند دەزانێ بۆیە گوتراوە الغینە غینە القەلبی دەوڵەمەندی دڵە نەک بەهۆی سەرۆت و سامانی زۆرەوە هەیە زۆریشی هەیە بەڵام هەر چاوی لە دەستی خەڵکە و هەر تەماعی هەیە و هەر خۆی پێنەدارە خۆی لەگەڵ کەسانێک بەراورد دەکات کە زۆر لەویان زیاتر هەیە ئەوە ماناو هەر لە حاڵەتی هەژاری و نەداری و ئاتاجیدا خۆی دەبینێ. کۆتا فەرموودە لەو بارەوە کە دەیهێنین ئەو فەرمودەی پێغەمبەر عەلەیهی الصەلاة والسلام کە دەفەرمێ اليد العليا خير من اليد السفلى وابدأ بمن تعول وخير الصدقة ما كان عن ظهر غنى ومن يستعفف يعفه الله ومن يستغني يغنيه الله. ئەمە بوخاری بەژمارە 1427 مسلم بەژمارە 1034 هێناویانە. پێغەمبەر دەفەرمێ عەلەیهی الصەلاة والسلام اليد العليا خير من اليد السفلى. دەستی بەرز لە دەستی نزم چاکترە
دەستی بەرز واتە دەستی بەخشەر عادەت و ئەوەی کە دەبەخشێ ئاوا دەبەخشێ دەستی نزم واتە دەستی وەرگر عادەت و ئەوەی کە وەردەگرێ ئاوا وەردەگرێت دەستی لە بنەوە دەبێت دیکە دەستی لەسەرەوە دەبێت دەستی بەخشەر لە دەستی وەرگر باشترە وەبدە بیمەن تەعول ئەگە شتێکت هەبوو بۆ خەرجکردنی ماڵ و سامانەکەت لەو کەسەوە دەست پێ بکە لەوانە و دەست پێکە کە بژیویان لەسەر تۆیە تۆ دەیانژێنی تۆ مشوریان دەخۆی واتە لە ماڵ و منداڵی خۆ تۆ دەست پێ بکە دوای لە خزمی هەژار و نەدارت لەو کەسانی کە چاوێ لە دەستی تۆیە و ژیاندنیان عیدی تۆیە و بژی و دابینکردنیان لەسەر تۆیە کوردواری خۆمان دەڵێن خێر بە خوێش نەک بە دەروێش یان دەڵێن تا ماڵ پێویستی پێ بێ بە مزگەوتی خێر نییە وخير صدقة ما كان عن ظهر غنى وخير صدقة ما كان عن ظهر غنى يعني عن ظهر غنى باشترین خێرکردنەوەی کە بەدەوڵەمەندی بێ ئەما تۆ بۆ خۆت هەژار و نەدارە بێ خێرێش بکەی ئەوە شتێکی نامەنتیقیە لە خۆت زیاد دەبێ ببەخشی ومن يستعفف يعفه الله هەر کەسێک چاوی لە خۆ پاک ڕاگرتن بێ خوا پاچی دەکا ومن يستغني يغنيه الله هەر کەسێک چاوی لە بێنیازی و دەوڵەمەندی بێ خوای پەروەردگار بێنیاز و دەوڵەمەندی دەکا و کوتن دەوڵەمەندی دڵ و دەروونە و قەناعەت هەبوونە بەوەی کە هەتا بۆیە گوتراوە القەناعەت کەنز لا یەفنا قەناعەت خەزنەیە کە قەت تەواو نابێت خوا بە لوتف و کەڕەمی خۆی یارمەتیماندا لە بواری کار و کەسابەت و بژی و پەیداکردندا ئەو ئەدەب و ڕەوشتە بەرزانە ڕەچاوکەین کە خوا و پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمانیان پێکردوون و خوا بە لوتف و کەڕەمی خۆی بە حەڵاڵی خۆی بێنیازمان کە لە حەرامی و بە فەزڵ و بەخششی خۆی بێنیازمان کە لەوەی کە چاومان لە دەستی غەیری ئەو بێ صلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين